بۆیە بە پێویستمان زانی ئەمڕۆ تاوتوێی سەرجەم ئەو بابەتانە بکەین، بەڵام بەداخەوە هەر بەڕێزێک بە هۆکارێک کە ئاگاداری کردوین کە من پێمان وابوو ئەو هۆکارانە ڕەنگە کۆبوونەوەکە و بەرنامەی کۆبوونەوەکە و بڕیارەکانی ئەمڕۆی کۆبوونەوەی نائاسایی 58ی ئەنجومەنی پارێزگای سلێمانی زۆر گرنگ و گشتگیر بوو بۆی بتوانین ئێمە وەکو لایەنێکی چاودێری و بەدواداچوون و کە نوێنەرایەتی سەرجەم هاوڵاتیانی ئەو سنووراناکەین کە باسمان کرد، بە هەماهەنگی و هاوکاری لەگەڵ لایەنی جێبەجێکارە بتوانین بڕیاری پێویست بدەین و بتوانین ئێمەش چاودێریەکانی خۆمان بخەینە ڕوو و ئەو سەرنج و پێشنیارانەی هەبوو کە ئەوانەی کە جێبەجێ نەکراوە بتوانین بە هەموو لایەک بڕیاری لێ بدەین و جێبەجێکەین. بەداخەوە لەبەرئەوەی وتم ئەو بەڕێزانە وەکو خۆی دەیڵێم، بەڕێز پارێزگاری هەڵەبجە ئاماژەی دابوو بە کۆمەڵێ هۆکار کە ئەمڕۆ بە هۆکاری ئەوەی سەرقاڵی ئەوانیش لای خۆیان سەرقاڵی بواری تەندروستین و ئیدارەی گەرمیان بە هەمان شێوە ئیدارەی ڕاپەڕین کۆمەڵی هۆکار و بەڕێز پارێزگاری سلێمانیش ئامادەی دەربڕی بوو بێتە کۆبوونەوەکە، بەڵام مەرجی هەبوو بۆ کۆبوونەوەکە. بۆیە ئێمەش وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی ناتوانین بچینە ژێر هیچ مەرجێک و هیچ مەرجێک قبوڵکەین. بۆیە هەر ئەم بەیانیە کۆبوونەوەی سەرۆکایەتی و سەرۆکی فراکسیۆنەکانمان ئەنجامدا و لە ناو کۆبوونەوەکەیا بە کۆی دەنگ بڕیارماندا بایکۆتی ئەو کۆبوونەوەیە بکەین، واتە ئەو کۆبوونەوەیە ئەنجام نادەین.